ئێمە پار باسمان کرد، وتمان یەهود هەر پەیمانێ ببەستێ ئەیشکێنێ. بۆیە ئەم مەسەلەی پەیمان بەستنە و ڕێککەوتن و شتانە ڕێک ناکەون. کاکە ئەوان ئامادە نەبوون لەگەڵ ڕەسوڵ اللە ڕێککەون. پەیمانیان لەگەڵ ڕەسوڵ اللە نەشکان چەند جار. تۆ بەتەمای لەگەڵ تۆی بشکێنی نەشکێنێ پابەندی بێ، قەت پابەندی نابێ. من نابێ دڵ پێی خۆش بێ. بێ ئاگاداری ئەو بابەتە. الله جل جلاله فەرمێت لتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود والذين أشركوا. توندترین دوژمنی مسلمانان کێ؟ یەهود و مشریکەکان. کامیان توندترە؟ مشرکین. مشرکین توندترن. باش ئێستا صینی مشرک کە شوعیە و رووسیای مشرک کە شوعیە و کۆریای مشرک کە شوعیە، بەتەما بێمانە باشتر بن بۆ مسلمانان؟ هەرگیز باشتر نابن لە یەهود بۆ مسلمانان، بگرە خراپترن. باشە دواوان بە دەرجەی دووەم یەهودیە، بە دەرجەی سێمیش نەسارا دێ. كافر ولا تجدن أقربهم مودة للذين آمنوا الذين قالوا إنا نصارى. ئەفەرمێت لەناو ئەم کافرانەیە ئەوەیان تۆزێ نەرمونیانی تیابێ و بەسۆز بێ لەگەڵ مسلمانان نەسرانیەکان، ئەوە ئینکاری لێ ناکرێ. باشە ئینکاری لێ ناکرێ. مساعداتی دەوڵەتە نەسرانیەکان دیارە بۆ مسلمانان کاتێک کە کوفر و شیرک لێیانە کوژێ و کاتێکیش کە یەهود لێیانە کوژێ. طبعا ئەوشی کوفر و شیرک کوشتوێتی یەهود نەیکوشتووە. چیچانتان بیر نەچی، بۆسنە هەرسکتان بیر نەچی، ئەفغانستانتان بیر نەچی، کشمیرتان بیر نەچی، مشرکینی وەثەنی هندۆس، صینی شوعی تورکمانستانتان بیر نەچی. ئەو قەتڵ و عامەی لەوانە کراوە زۆر زیاترە لە شوێنەکان. فارسی مەجوسیان بیر نەچێ کە ئەوانیش مشرکی وەثەنین، گەڕاونەتەوە سەر وەثەنیەکەی خۆیان شیعە، کە چەندیان کوشت لە سووریا و لە عێراق و لە یەمەن و لە هەموو وڵاتی مسوڵمانان. ئەمانەتان بیر نەچێ. یەهود هێشتا بە قەرەوانی نەکوشتووە، بۆیە ها مشرکین پیسترن لە یەهود، ئەنجا دوایی یەهود، ئەنجا دوای نەسارا. نەساراش حەمەلاتی سەلیبیتان بیر نەچێ، جەنگی عێراقتان بیر نەچێ و جەنگی ئەفغانستانتان بیر نەچێ بە ناوی تیرۆرەوە کە بە سەرپەرشتی بۆشی لەعنەتی کرا، هەردوو بۆشەکە، باوکیش و کوڕیش. ئینسان ئاگادار بێ ئەمە لەم تاریخە کە خۆمان تیا ژیان بگەڕێیتەوە بۆ دوا زۆر زیاترە بینی، زۆر زیاترە بینی، ئەوە ڕوون و ئاشکرا. بۆیە ئاگاداری ئەو بابەتە کە ئەڵێ ولا تجدن أقربهم مودة الذين آمنوا الذين قالوا إنا نصارى، معناه یعنی نەساراکان نەرمونیان لەگەڵمانە، نەوەڵا ئەوانیش ئەکوژن، ئەوانیش ئەبڕن، ئەوانیش دوژمنمان، ئەوانیش کاتێ لێمان ڕازیە بن کە بچینە ناو دینەکەیان، بەڵام هەندێک بەزەیان تیایە، بەزەیان زیاتر تیایە لە یەهود، یەهودیش بەزەی زیاتر تیایە لە نەسارا، ئاوا یەهودیش بەزەی زیاتر تیایە لە مشریکین، لە وەثەنیەکان، ئاوا هەیە. بەڵام پیسترینیان وەثەنیەکان، ئینکاری لێ ناکرێت.